هۆکاری ئەوەی کە بۆچی گەنجان یان خەڵکی ئێستا ئینتیمایەکی تەواوی بۆ نیشتیمان نییە، کۆمەڵێ هۆکاری زۆری هەن. لە ئێستا جیاوازیەکی چینایەتی وا دروست بووە کە جاران خاک بۆ هەمووان بوو، نیشتیمان هی هەمووان بوو، بەڵام ئێستا نیشتیمان هی کۆمەڵێ کەسی دیاری کراوە. نیشتیمان هی ئەوانە، ئەتوانن تیا بژین، ئەتوانن بۆ هەرکوێ بێ بیان بڕۆن، هەر قسەیەکیشیان بوێ بیکەن و خەڵکیش ئەڕواتە لایان و یەعنی هەموو شتێک هەر هی ئەوانە، هی بەرپرسەکانە، هی مناڵی بەرپرسەکانە. نیشتیمان ئێسە هی خەڵکی فەقیر نییە. لە ئێستایا مناڵی فەقیر ئەبێ داوای یەعنی لەوانەیە زۆر کەس بڵێ بۆچی تەعینات و خزمەتگوزاری و هەموو ئەمانە نەبوونی خزمەتگوزاری و ئەم شتانە ئەبەستنەوە بە نیشتیمانەوە، بەڵام نیشتیمانێک نەتوانێ ئارامی بۆ من دابین بکا ئەو نیشتیمانەم هەر ناوێ. نیشتیمانێک کە نەتوانێ بە پارووە نانێک من بەسەر بکاتەوە، نەتوانم بە ئاسوودەیی تیایا بژێم ئەو نیشتیمانەم بۆ چیە؟ خەڵکی ئێستا جاران کاتێ کە لە شوێنەکا هەر گوێ لە سروودی ئەی ڕەقیب هەبوایە یەعنی بە جدی موچرکە بە گیانتا هات ئێستا زۆر زۆر ئاساییە گوێت لێ بێ گوێت لێ نەبێ جاران لەبەرئەوە شتێکیان نێشتۆتۆ لەم وڵاتە کە خەڵک دڵی پێ خۆشکا. لە لایەکی تریشەوە کە زۆر جار گلەیی لەوە لە گەنج ئەکرێ کە بۆچی مەسەلەن ئینتیمای نەماوە. گەنج دەست بۆ هەرچی ئەبات نایە بە دەستیەوە. بەڵام مالعیلم لە بەرامبەریانا کۆمەڵێک کەس هەن کە نیشتیمانەکە هی ئەوانە بە بێ هیچ بۆیان ئەچێتە ماڵ. زۆر شت هەن کە خەڵک لەم نیشتیمانە لێی بێ ئومێدە. خەڵک ئەمرێ کەس بە بای خەیاڵیان نایە. بەسیتترین شت خزمەتگوزاری ڕێگاوبانە کە خەڵکی ئەم وڵاتە گەنجەکان هەمووی مردن حکومەت نایەتە سەر خەت. خەڵک چۆن جێی نەهێڵێ؟ خەڵک ئینتیمای بۆ چی هەبێ کە بەسیتترین شتی خزمەتگوزاری ڕێگەوبانە نەیبێت؟ هۆکارێک لەوانەی کە گەنج هیچ ئینتیمایەکی نەماوە بۆ نیشتیمان ئەوەیە کە پشت بە تەکنەلۆژیا بەستن، ئەوەنەی کە لەناو تەکنەلۆژیا قسەکانیان دەرئەبڕن و ئەوەنەی کە هەڵوێستی خۆیان ئەبێت لە تەکنۆلۆژیا لە پشتی تەکنەلۆژیا و سۆشیال میدیا ئەوەنەیان نابێت. هۆکارێکی تریش ئەوەیە کە هیچ هەلێکی کار نییە لەم وڵاتە بۆ گەنجان، بۆ نمونە دامەزراندن لە دەزگا حکومییەکان یاخود لە هەلی کار لە ڕێکخراوەکان یاخود لە کەرتی تایبەت و ئەوانە و هیچ ئەوەیە نەماوە بۆ گەنجان کە تا بتوانن ئەوەی کە خوێندویانە لە خوێندن و لە زانکۆیە سوودێک بگەیەنن لە کەرتی تایبەت یاخود کەرتی حکومییەکان. ئەمەش وای کردووە کە گەنجان زۆرتر ڕوو لە دەرەوەی وڵات بکەن و هیچ ئینتیمایەکیان نەبێت بۆ نیشتیمانەکەیان.